جوارو سخت و قیل ناویا ئێستا مانگی جاری کۆبوونەکان بەبێوە بە سەرەتا لەسەر وەزعی سیاسی ناوچەکە و عێراق و ناوخۆ و پەیوەندی سیاسیەکان و پەیوەندی حیزبیەکان قسە ئەکرێ تەوەری گرنگ و بەهمێتی ئەم بەیانیش ئەو تەوەرەیە کە بەڕاستی لەسەر ئەم قەیرانە چەقبەستووی کوردستان لەسەر ئەم قەیرانە سیاسیە قەزائیە ئیقتصادیە ئیداریە کە لە کوردستانە هەیە لەسەر ئەوە قسە ئەکرێ. دیارە ماوەیەکی زۆرە مناقەشەیەك و دەردەشەیەکی زۆر هەیە لە ئۆرگانەکانی بزوتنەوەی گۆڕانە. ئایا ئەم حکومەتە توانایی بەڕێوەبردنی کاری ماوە؟ ئایا ئەم حکومەتە ئەتوانی ئیداری ئەم وەزعی کوردستان بکە؟ حتما تا ئێستا بەرەو ئەوە ئەڕواکە ئومێدی پێینە بێ خەڵک ئومێدی پێینە بێ خۆتانی شەزانن ئەم بزوتنەوە لە ناو خەڵکو هاتووە بە ئومێدی خەڵک هاتووە و لە پێناوی بەرژەوەندەکانی خەڵک هاکارەکە. لەبەر ئەوەی بێ مناقەشەیەک یا دەردەشەیەکی گرت بکە بزانین چی بکەین، یعنی گۆڕان لەم قۆناغا چی بکە؟ یعنی لە قسەکەی ئاخیتەوە دەست پێەکەم بزوتنەوەکە تا بزوتنەوەیەکی خۆڕزگی جەماوەری، یعنی هەمیشە بزوتنەوەیەکی خۆنەویست بووە لە ئاخی ڕێکەوتنتاندا لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستاندا 25 خاڵتان واژۆ کردووە لە بینی هەردووکنە، یەک خاڵی تایبەت نییە بە بەرژەوەندی حزبیتان. یعنی قسەکە لەسەرەوەیە بڕیاری پێویست لەم بارە درێت بە پێی پێویستی قۆناخە بڕیارە درێ، ینی چکە خۆتەزانی ئێستا مەسلەی مووسڵ ئارایە و کۆمەڵێک پرسی سیاسی تریش بەرچاوڕوونی بۆ هیچ لایەنێکی سیاسی نییە. بەتەکیت بڕیار پێویستە هەموو لایەنەکان بگری هەم بەرژەوەندی گشتی، ینی بڕیار لە پێناوی بەرژەوەندی گشتی میلەتە ئەدرێ و هەر بڕیارێکیش ئەدەی لە هەر شتێک لە هەر پرسێک بڕیاری ئەدەی ئەبێ پرۆژە و بەرنامەت بێ بۆ ئەو پرسە و هەلومەرجی کوردستان هەلومەرجی واقعی کوردستانیش لە بەرچاو گری.